بەسێتەوەری تایبەت بە پێشقستنی بەرهەما کشتتوکاڵیەکان، ژووری بازرگانی پیشەسازی سلەیمانی بە هاوکاری کۆمپانیایەکی پیشەسازی کۆنفرانسێکی تایبەت بە کەرتی کشتتوکاڵی ساز دەکات بۆ ئامانجەی هەرێمی کوردستانە چەند ساڵی داهاتوو پێش بە بەرهەمی خۆماڵی ببەستێ. ئێمە لەم دیدارە سێ پانێڵمانە بێ هەر پانێڵێک بابەتێک باسەکە. پانێڵی یەکەم باسی زراعەتەکە بە هەردوو بەشەکەی بەشی ڕووەکی و بەشی ئاژەڵی. بابەتی دووەممان پانێڵێکی ترە باسی ئاوەکە بە هەردوو شێوەکەی ئاوی سەرزەوی و ئاوی ژێرزەوی بۆی ئێمە ڕوونی بکەینەوە بزان ئێمە ئەمکانێتی ئاومان چییە. هەروەها ئێمە نێکمان هەیە پانێڵی سێم ئەوەیە کە چۆنیەتی تەسنیعکردنی پیشەسازیکردنی خۆراک کە لە سەرچاوەکەی لە بابلێن بەرهەمی کشتتوکاڵیێ باشترین دەواازە بۆ ساخکردنەوەی کاڵاو بە بازارکردنی بەرهەمە ناوخۆیەکان بە گشتی پێشانگاکانن. بۆیە ئێمە ئەمانەوێت بەهۆی ئەم دیدارەوە هەبەر چاوڕوونی هەم بدەین بە هاوڵاتیان و هەم حکوومەتیش بینی نەسەر خەت بۆ ئەوی کە لەڕێی پێشانگاکانەوە زانیاری زیاتر و تەکنۆلۆژای زیاتر بینی نە وڵاتەکەی خۆمان. بەرهەمی ناوخۆی هەرێمی کوردستان لە ئێستادا لە سەدا هەشتای بازاری گشتی سەوزە و میوە فرۆشەکانی پێکێنەوە. ئومێدیش دەکرێت لە ڕێگای ئەو پلانانەی کە لە کۆنفرانسی کشتتوکاڵ و ئاوادانکردنەوە ئامادە دەکرێت بتوانرێت بەرهەمان ناوخۆیەکان دەرفەتی زیاتری هەناردەکردنیان بۆ ڕێک بخرێت. دیدارێک کە بێت کە بەشێکی زۆر لەلایەنە پەیوەندیدارەکان و لە خەڵکانی پسپۆر بەشدارە بێت ئەتوانی زۆرێک لە گیر و گرفتەکان لەو شوێنە باس بکەین و دەست خینە سەربرینەکان و پلانی چوار ساڵی داهات و سوودی لێبینین بۆ پلانی دا چوار ساڵی داهات و وەزارەتی کشتتوکاڵ و نووسینەوەی دوایین درفت و دوایین دەرەنجامەکانی دیدارەکە و لەگەڵ وەزارەتی کشتتوکاڵ و وەزارەتە پەیوەندیدارەکانە بیکەین بە پلانی کارکردنمان چکەم چ زۆر بتوانین لەگەڵ وەزارەتی خوێنی باڵا و توێژینەوەی زانستی وەگەڵ وەزارەتی دارایی لەگەڵ وەزارەتی بازرگانی لەگەڵ وەزارەتە پەیوەندیدارەکان بە وەزارەتی کشتتوکاڵ بتوانین هەماهەنگیکی تەواو دروست بکەین. کۆنفرانسی کشتتوکاڵ و ئاوادانکردنەوە لە 29 ئاب لە پارێزگای سلەیمانی بە بەشداری بەڕێوەبەرایەتیەکانی کشتتوکاڵی و کۆمپانیای بیانی و ناوخۆییەکان و جووتیارە نمونەیەکانی هەرێمی کوردستان ساز دەکرێت. هەر بە مەبەستی پێشخستنی کەرتی کشتتوکاڵی بڕیارە لە مانگی نۆ پێشەنگایەکی تایبەت بۆ خستنەڕووی بەرهەمە کشتتوکاڵیەکان ڕێک بخرێت. دالیا کەمال، کوردستان 24، سلەیمانی.